هەگەر ڕەوان ببە پەروان لوارێ تا بکە سەیران سەر ئاوازێن تەمبورە دل بکە گۆڤەند بکە دیلان وارێ عەورە بدەست ئاڤدا ژرۆندەکان پاییز شاخدا ڕۆژێ بورین چاوێن بکل باسکێن کولە لە هەڤبادا کول هەردمە ساڵ و دەمە ڕەوا ددا ڕەهێن خەمە خەمێ چاڤبەڵ خەمێ شیار هەر مێڤان بوون لە مالامە هەگەر برین و هلچەنین چوونە دەستێ زین و شێرین دامارێن دل کە زەبێن کول کرن فەریاد کرن قێرین ئاوازێن تا بە هەر ناوی ڕسواکردن دە هەر گاوی گولێ باغا شوونە داغا بێتە تجار ژیان ناوی ئەمێ دەرکن خار و کەیبەر هەم بێز بکن گول و گەوهەر ji zozanên ci rûskên çil dil dixwarin tîr û xencer